ڕەنگە زۆر کات ئێستا هەستیاریەکی تر هەبێ ئەو کەسانەی کە لە وەرزی بەهاران زۆر کات ئیتر هەستیاریان لە ڕێڕەوی هەناسە و لە لوت و ئەم بابەتانەیە بۆ دروستە بێ ڕەنگە زۆر کات هەر بە بۆنکردنی یەکێک لە گوڵەکان یاخود لە کاتێکا کە کزەبایەکە بێت و بۆنی گوڵ و گەڵایەک یەت بەسەریانا ڕەنگە ئەوانیش کۆمەڵێک هەستیاریان لا دروست بووبێ بۆ ئومێد دەکەین هەموو لایەکتان هەر پارێزراو بن هەم لەو هەستیاریانە هەم لە تووشبوونتان بە ڤایرۆسی چەند کۆرۆنا. بابەتێکی زۆر گرنگ هەیە کە بە تایبەتی لەم وەرزەیا ئێمە بتوانین ئاگامان لە تەندروستی خۆمان بێ و ئەوەی کە تۆش باست کرد یانی گرنگی quality زۆر موهیمە یانی تۆ زۆر جار یەک جار چایلکەیەکی باش بکڕە لەوانەیە بۆ بەرگەی ماوەیەکی چەند زۆر ساڵێکت بگرێت بگرێت ئا بەڕاستی. بەڵام من چانسم نییە لەوە خۆت باش ئەزانی زۆر تۆ جار بۆچی زوو زوو چاویلکە و بیرەچێ سەرکۆ یانی کێشەی سەرەکی سەرکۆ ئەوەیە لە هەر شوێنێکا ئەبێ خێرا ڕاکاتەوە ئەڵێ ئە چاویلکەکەم بیر ئا چوو بۆ؟ مشکی کێشەکەم ئەوەیە یانی کە ئەمەوێ بەردەوام پێم بێ بەڵام ئێستا وام کردووە کار لە ئۆتۆمبێلەکە مابێ باشترە. تەواو ئیتر دای مەگرە بۆ ئێرە زۆر باشە نا دەستت بە هیوای خۆش. ئەوەی کە هەموومان بتوانین ئاگامان لە چاوەکانمان بێت چونکە یەکێکە لە ئەندامە هەستیارەکانی جەستەی ئێمە زۆر و ڕاستە. دواجاریش زۆر جار ئەمە لە ڕێگەی گفتوگۆ یاخود لە ڕێگەی ئامۆژگاری پزیشکەکانەوە کە زۆر جاڵێکە تا تووشی گرفتێک نەبیت نازانی کە چەند چاوەکانمان ئازیزە بۆیە ئێمە بەدەست خۆمانە با لەم وەرزەیا چاویلکە بەکاربێنین بەڵام فلتەرێکی گونجاو بێت بۆ ئەوەی کە ئاگامان لە چاوەکانمان بێت بە شێوەیەکی باش بیپارێزین بە هیوای تەندروستیەکی باش بۆ هەموو لایەک و بە هیوای ئەوەی کە هەموومان ئاگامان لەو هەستیارانە بێت کە لەم وەرزەیا ڕووبەڕوومان زۆر ئەبێت. ڕاستە سەرکۆ بێگومان هەموو ئەندامەکانی جەستە بە بێ جیاوازی گرنگی خۆیان هەیە یەکێک لە ئۆرگانە زۆر زۆر گرنگەکانی جەستەی ئێمە جگەرە کە ڕەنگە زۆر کات ڕووبەڕووی کۆمەڵێک گرفتی تەندروستی بێتەوە یەکێک لەو گرفتانەی کە لە ئێستایا زۆر باوە و ژمارەیەکی زۆر لە هاوڵاتی ڕووبەڕووی ئەبنەوە ئەویش دروستبوونی چەورییە لەسەر جگەریان بۆیە ئێمە ئەمڕۆ لە یەکەم بابەتمانە یاخود لە یەکەم تەوەرمانە قسە لەسەر چەوری جگەرەکەین با بزانین هۆکارەکانی دروستبوونی چەوری لەسەر جگەر خۆی لە چیا ئەبینێتەوە؟ کەسێک چۆن بزانێت سەرکۆ کە گرفتی لە جگەریا هەیە یاخود جگەری چەوری دروست کردووە؟ کێن ئەو کەسانەی کە تووشی ئەم بابەتە ئەبن؟ خواردن و خواردنەوەکانی کە ڕۆژانە ئێمە لە ژەمە خۆراکیەکانمانا بەکارێنین ئاخۆ هیچ کاریگەریەکی هەیە لەسەر دروستبوونی ئەم چەوریە یاخود نا؟ ئەمانە و کۆمەڵێک پرسیاری تر ئاڕاستەی زۆر بەڕێز دکتۆر هیوا ئەبوبەکر ئەکەین کە بەڕێزیان پسپۆڕی وردی نەخۆشیەکانی هەرس و جگەرن ئەگەر دکتۆر هیوا بفەرمە بێتە ئێرە. دکتۆر گیان فەرموو. بەیانی باش بەیانی زۆر باش بەخێر بێی دکتۆر دکتۆر. بەخێر بێیت. سەرچاوان بەخێر بێیت سەرچاو فەرموو. فەرموو. بەیانی بەیانی باش باش دکتۆر. بەخێر بێی بەخێر بێیت سەرچاوان. بەخێر بێیت سەرچاو. تەندروستی ئێوە چۆنە باشن دکتۆر؟ زۆر سپاس جەنابتان بەهیوای چۆنن؟ هەمیشە باش زۆر بی. بەخێر بێی دکتۆر بەدەر لە پسپۆڕەکەی خۆ باسی بابەتێکمان کرد تۆش وەکو پزیشکێک بەکارهێنانی چاوی کە لەم وەرزەیا و بە تایبەتی چەند ڕۆژێک کە پلەکانی گەرمی بەرز بۆتەوە و تیشکێکی خۆر زیاتر لەسەرمانە تا چەند گرنگە و خۆشت تا چەند گرنگی پێی لە ڕاستیا زۆر سپاس سەرەتا بۆ ئەم بەرنامەیە و خۆشحاڵم لەگەڵ بەڕێزتانا زۆر سپاس. هەرچەند لە بواری پسپۆڕی من نییە بەس وەکو نا بەر حەزمان کرد بۆچوونێکی خۆت وەرگرین. تێبینی گشتی زۆر گرنگە بەکارهێنانی بەڵێ. بە تایبەتی بەپێی جۆری چاویلکەکان ئەگۆڕێ ئەگەر مەبەست لەوە بێ کە چاویلکەی دژە خۆر بەکار بێنی کە بە تایبەتی لەم قۆناغەیە کە گۆڕانکاری ڕوویاوە زۆر زۆر پێویستەکە بە تایبەتی ئەو جۆرەی کە پێوترێ polarized ئەوەی کە چاوە پارێزێ لە تیشکی سەروو بنەوشەیی و ئەو تیشکانی کە کاریگەری خراپیان هەیە لەسەر چاو زۆر گرنگە بە تایبەتی ئەو کەسانی کە سایەقی ئەکەن ئەوانەی ماوەیەکی زۆر لەبەر تیشکی خۆرن بە دڵنیاییەوە کاریگەریکی باشی هەیە لە پاراستنی چاویان لە لە پاراستنی ئەوەی کە تووشی کێشەکانی چاو نەبن بەڵام وەکو وتم جۆرەکانی چاویلکە زۆرە ئەوانەی کە کێشەی نزیک خوێندنەوەیان هەیە باشتر وایە زوو زوو زۆر بەکاری بێنن تۆ خۆ لەگەڵ بەکارهێنانی چاویلکە بێنە چۆن بە تەئکید من بەردەوام بەکاری ئێنم هەموو جۆرەکانی زۆر باشە دەستت خۆش بێ کێشەی نزیک خوێندنەوەم هەیە و بەردەوام بەکاری ئێنم بۆ خوێندنەوە زۆر باشە بە هیوای تەندروستیەکی باش بۆ تۆ دکتۆر ئێستا با قسە لەسەر بابەتەکەی خۆمان بکەین با سەرەتا لە ئەرک و فرمانی جگەرەوە دەست پێ بکەین. ڕەنگە هەموومان بزانین ئۆرگانێک هەیە لە جەستەی ئێمەیا ناوی جگەرە، بەڵام زۆر ڕوون نەبێ لامان جگەر چ کار و فرمانێکی هەیە لە جەستەی ئێمەیا؟ جگەر ئەندامێکی گەورەی لاشەی مرۆڤە، تەقریبەن یەکێکە لە ئەندامە گەورەکان کە کەوتووەتە بەشی لای ڕاستی سەرەوەی سکی مرۆڤ. زۆر جار نەخۆش دەست ڕا بۆ لای لای چەپی ئەڵێ دکتۆر جگەرم مێشێ من پێیان ئەڵێم بابە تۆ جارە مەترسە جگەر لە لای ڕاستەوەیە وە جگەر زۆربەی کێشەکانی جگەر ئازاری نییە بە پێچەوانەی تەسەوری زۆربەی خەڵکەوە کە پێی وایە جگەر ئازاری هەیە. جگەر ئەندامێکی گرنگی کۆئەندامی هەرس و دەرەوەی کۆئەندامی هەرسیشە. بە شێوەیەکی سەرەکی ئەرکی جگەر خۆی لە سێ خاڵا بینێتەوە. خاڵی دروستکردنی مادە سوودبەخشەکان، بەشێکی زۆری چەوریە سوودبەخشەکان، بەشێکی زۆری ئەو. مەوادەی پڕۆتینانەی کە لە لاشەی مرۆڤا پێویستە لە هۆڕمۆنەکان لە جگەرا دروست ئەبێت یانی کە ڕێژەیەکی زۆر بەربڵاون. خاڵی دووەم بریتیە لە لەو زیندە چالاکیە گرنگانەی ژیانی مرۆڤ کە لە جگەرا دروست ئەبن بۆ نمونە مادەی زراو لە جگەرا دروست ئەبێ زۆر کەس پێی وایە کە کیسی زراو مادەی زراو دروست ئەکات نەخێر جگەر مادەی زراو دروست ئەکات کە ئەو مادەیە ڕۆژی لترێ بۆ لتر و نیوێ دروست ئەبێ ئەچێتە ناو کیسی زراوە دوایی بۆ هەرسکردنی خۆراک ئەڕۆژێتە ناو دوانزە گرێوە واتە جگەرە کە مادەی زراو دروست ئەکات جگەرە کە یارمەتیدانی هەرسکردنی خواردنەیە کەواتە ئەرکی دووەمی بریتیە لەوەی کە ڕۆڵی جگەر لە هەرسکردنی خۆراک و لە دروستکردنی مادەی زراو ڕۆڵی سێیەمی جگەر کە زۆر زۆر گرنگە بریتیە لە پاککردنەوە بریتیە لە لە دەرکردنی مادە خراپەکان دەرکردنی مادە زیان بەخشەکان واتە ئەو زیندە چالاکیە گرنگانەی کە لە جگەرا ڕووئەدا ئەبێتە هۆی ئەوەی کە بەشێکی زۆری مادەی زیان بەخش، مادەی زەهراوی، مەوادی کیمیایی خراپ، ئەو هۆرمۆنانەی کە ئەرکەکانی خۆیان جێبەجێکەن، بۆ نمونە هۆرمۆنی ئیسترۆجین، بۆ نمونە گۆڕانکاریەکان لە چەوریا، لە جگەرا ئەو زیندە چالاکیانە بە چەند قۆناغێ دروست ئەبێ و جگەر ئەو پێکهاتە خراپانەی لە ڕێی زراوە فڕێ ئەیاتە دوانزە گرێ و لە ڕێی خواردنەوە ئەگەر کەسێک مرۆڤ. زراوی دەرهێنابێ دکتۆر زۆر کەس هەیە نەشتەرگەریان کردووە و زراویان لابردووە ئەو کەسانە چیان لێ بەسەر ئەو کەسانە گۆڕانکاری ڕوو ئەدا وەکو وتم جگەرە کە مادەی زراو دروست ئەکات جگەرە کە ڕێژەیەکی زۆر لە مادەی زراو دروست ئەکات ئەو کاتە لە باتی ئەوەی کە لە کیسی زراوە خەست بێتەوە ئەو خەست بوونەوە ڕووی نایە ڕوو نادا و ڕاستەوخۆ لە جگەرەوە ئەڕژێتە ناو دوانزە گرێ. جاران ئیشی کیسی زراو ئەوە بوو کە مادەی زراو خەزن بکات لە کاتێکا کە مرۆڤ خواردنێکی چەورە خوارد کە خواردنێکی قورسە خوات ڕاستەوخۆ مادەی زراوەکە ئەڕژێ بەسەریا و کرداری هەرسکردن ڕووی ئەدا بەڵام لەو کەسانەی کە کیسی زراویان دەرەکەن ئەمە ڕوو نادا ئەمە گۆڕانکاری بەسەرا دێت ئەگینا هەمان هەمان ئەرکی خۆی جێبەجێ ئەکات زۆر باشە بە شێوەیەکی دکتۆر سەرەکی ئەمەیە ئەرکی جگەر هەر بۆیە کاتێکە بینین کە نەخۆشەکانی جگەر ڕووەکاتە کەسێک هەموو زیندە چالاکیەکانی لاشەی تێکەچێت. زۆر باشە ئەو پرسیارەی کە هەمیشە لای هاوڵاتیان باوە ئێوە بەپێی ڕێنمایەکانی ئێوە کەسانێکی پسپۆڕن لەو بوارەیە ئەڵێ ئەو کەسانەی کە توشی گرفتی جگەرە بن ئەو کەسانەن کە چونەتە تەمەنەوە یاخو بەساڵاچوون ئایا تەمەن کاریگەری هەیە لەسەر ئەوی گرفتی جگەرە بۆ دروست بێ یاخو لە گەنجیشا بەهەمان شێوە چۆن لە کەسێکی بەساڵاچووە توشێ بێت لە گەنجێکیشا توشێ بێت پێم خۆشە تۆ لەسەرەوە ڕوونکردنەوە بەی. لە ڕاستیا نەخۆشیەکانی جگەر پەیوەندی بە تەمەنەوە نییە، بەشێکی زۆری نەخۆشیەکانی جگەر هەموو تەمەنەکان ئەگرێتەوە، هەردوو ڕەگەزی نێر و مێ ئەگرێتەوە، پەیوەندی بە پێست ڕەش پێست و سپی پێستەوە نییە. نەخۆشیەکانی جگەر لە جیهانا زۆر بەربڵاون، بەڵام وەکو ئەوەی کە دای بنی کە نەخۆشی بە تەمەنە نەخێر، بەڵام ئەتوانین بڵێین نەخۆشی سەردەمە، بە تایبەتی نەخۆشی چەوری جگەر، نەخۆشی fatty liver، نەخۆشی سەردەمە کە بە یەکێک لە گەورەترین کێشەکانی سەردەمی نوێ دانرێ، نەخۆشی ڤایرۆسی جگەر بە تایبەتی ڤایرۆسی بی و ڤایرۆسی سی کێشەیەکی تەندروستی گەورەی جیهانییە کە ساڵانە ژمارەیەکی زۆر نزیکەی ملیۆنێ بۆ دوو ملیۆن خەڵک لە جیهانا بە ڤایرۆسی جگەر لەناوەچێ بەبێ ئەوەی کە زۆربەی کەس هەست بکات کە ئەم ڤایرۆسە چەند مەترسیدارن بە تایبەتی ڤایرۆسی بی و ڤایرۆسی سی. بەشێکی تر لە نەخۆشیەکانی جگەر بریتیە پەیوەندی بە خواردنەوەی مادە کحولیەکانەوە هەیە کە لەسەر لە جیهانا بەرەو زیاد بوون ئەچێ و لە کوردستانیشا زۆر زۆر بەرەو زیاد بوون چووە ئەم نەخۆشیە. زۆر باشە دکتۆر وەکو خۆت باست لێوە کرد یەکێک لە دیارترین ئەو گرفتانەی کە لە جگەرا ڕوایە چەوری جگەرە ئەمە بابەتەکەی ئەمڕۆمانە پێمان بڵێ چەوری جگەر چیە هۆکارەکانی دروستبوونی چەوری لە جگەرا خۆی لە چیا بینێتەوە؟ پرسیارێکی زۆر گرنگە من هەمیشە کاتێک لەگەڵ نەخۆشەکانا دوێم لەگەڵ ئەو خەڵکانی کە لە بواری ڕاگەیاندنا ئیشەکەن بەکو بەڕێزتان تەسەوریان وایە کە چەوری جگەر وەکو توێژاڵێک وابێت وەکو تەبقەیەک وابێت کە بەسەر جگەرەوە چواردەوری جگەری گرتووە. چواردەوری جگەر بگرێتەوە لە ڕاستیا نەخۆشی چەوری جگەر وەکو وتم بە یەکێک لە بەربڵاوترین مەترسیەکانی سەر ینی زانستی نوێ دانرێ و پێوترێ لە پەتای سەردەم و یەکێکە لە لەو نەخۆشیانەی کە نزیکەی 20% ی بۆ 30 هەنێک کۆمەڵگای پێشکەوتووی وەکو وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا و وڵاتەکانی ئەوروپا بەربڵاوە، لە هەنێ وڵاتی خەلیجی عەرەبی وەکو ئیمارات و قەتەر و ئەمانە ڕێژەکە زۆر زۆر زیاترە. ئەم نەخۆشیە بریتیە لەوەی کە مادەی چەوری خان یانی خانەی چەوری لە ناو جگەرا کۆ ئەبێتەوە واتە پێکهاتەی جگەر پڕ ئەبێ لە چەوری بەینی خانەکانی جگەر چەوری تیا کۆبێتەوە ئەم حاڵەتە نەک توێژاڵێک چەوری بە دەوری جگەرا دروست ببێت ئەمە گرفتێکی تەندروستیە بە نەخۆشیکی سادە دانانرێت چونکە نەخۆشیکی بەربڵاوە واتە. وەکو باڵێک وایە، وەکو چەترێک وایە کە کۆمەڵێک گرفتی گەورە لە ناو خۆیا جێ ئەکاتەوە. باشە. ئەشێ کەسێک چەوری جگەری هەبێت و هیچ کێشەیەکی نەبێ و ئەشێ کەسێکیش چەوری جگەری هەبێ ژیانی بکەوێتە مەترسیەوە. چونکە ئەم نەخۆشیە بێ نیشانەیە کە دوای لە نیشانەکانە بە کورتی باسیەکەم و زۆربەی خەڵک هەستی پێ ناکا. ئێمە ئەگەر سەیری گرفتی چەوری جگەر بکەین کە پرسیاریەوە لێکردم بۆچی بەربڵاوە و هۆکارەکانی چین ئەم نەخۆشیە دائەنرێ بە ڕوویەکی ڕوویەکی نەخۆشی metabolic syndrome نەخۆشی metabolic syndrome ئەو نەخۆشیە یان ئەو پەتا سەردەمەیە کە کە گۆی زەوی گرتووەتەوە کە بریتە لە لە چەند خاڵێک بریتە لە قەڵەوی کە دیاردەیەکی زۆر بەربڵاوە، خۆتان ئەزانن ئێستا دوو لەسەر سێی خەڵک لە زۆربەی وڵاتان یان کێشی زۆرە یان قەڵەوە، ئەو کەسانەن کە چەورییان بەرزە، چەوری خوێنیان بەرزە، واتە چ چەوری سیانی triglyceride یان چەوری کۆلیسترۆڵیان بەرزە، ئەو کەسانەن کە تووشی شەکرە بوون یان خەریکە تووشی شەکرە بن، لەگەڵ ئەو کەسانەن کە پاڵەپەستۆی خوێنیان بەرزە، لەگەڵ چەوری جگەر، واتە ئەم پێنج خاڵە گەر دیقەت بەین هەموویان بەیەکەوە پێیان ئەوترێ metabolic syndrome، قەڵەوی، بەرزبوونەوەی شەکرەی خوێن یان بەرزبوونەوەی پەستانی خوێن، بەرزبوونەوەی چەوری خوێن لەگەڵ لەگەڵ هەنێک دیاردەی تری وەکو دروستبوونی کیسی هێلکەدان لە خانمانە وەکو بەرزبوونەوەی مادەی uric acid. جگەر، چەوری جگەر ڕووی جگەریەتی بۆ ئەم نەخۆشیە واتە نیشانەکانی ئەو نەخۆشیە بەربڵاوەیە لە جگەری کەسەکەی ئەمە زۆر هۆکارەکانیەتی باشە کە بە شێوەیەکی دکتۆر سەرەکی ئەمە باسی وەکو بکەین. هۆکارەکانی وەکو خۆشت ئاماژەو پێیا لەوانەیە نیشانەیەکی وا دیاری نەبێت کە تۆ بڵێ من گرفتێکم هەیە لە جگەرما ئەی کەواتە پێویستە ئێمە لە چ تەمەنێکەوە و پێویستە چ کاتێک ئێمە بتوانین کاتێک بۆ پشکنینی جگەری خۆمان دابنێین لەوەی کە بتوانین کە ئاگامان لە تەندروستی خۆمان بێت چونکە یەکێکە لە ئەندامە هەستیارەکان لە ناو جەستەی ئێمەیە لەوانەیە زۆرترین کار و چالاکی لە ناو جەستەی ئێمەیا جێبەجێ بکات ئەمە چۆن پێویستە بیکەین؟ لە ڕاستیا پرسیارێکی زۆر جوانە، هەتا ئێستا وەڵامێکی زانستی زۆر ورد نییە بۆ ئەوەی کە لە چ قۆناغێکا و چ کەسێک پشکنینی بۆ بکەین بۆ بۆ ئەو کەسانە. ئێمە لە ژیانی پزیشکی خۆمانە چۆن ئەم حاڵەتانە دەستنیشانەکەین؟ زۆربەی هاوڵاتیان لە تەمەنی 35 ساڵەوە باشتر وایە پشکنین بۆ جگەری خۆیان بکەن. پشکنینی جگەر بە شێوەیەکی سەرەکی بە دوو جۆر ئەکرێت، جۆرێکیان بریتیە لەوەی کە کاتێک کە سۆنەریان بۆ ئەکرێت سۆنەریان بۆ ئەکرێت باشتر وایە پزیشکی پسپۆر سەیری جگەریان بکات چونکە زۆربەی زۆری حاڵەتەکانی دیاردەی چەوری جگەر بەس بەس بە سۆنەر دەرەکەوێت کاتێک کە پزیشکی سۆنەرە بینێ ڕێژەیەکی بەرچاو لە چەوری لە جگەری ئەو کەسە هەیە کە بە پێی پلەبەندی خۆیان پزیشکانی سۆنەر ئەتوانن زۆر جار بۆمان دەستنیشان کەن کە قۆناغی یەکە دووە سێیە و ئایا زەرەری لە جگەرا و ماکە خراپەکانی دروست بوە وەکو بەمۆمبوونی جگەر و ڕەقبوونی جگەر و بچوکبوونەوەی حەجمی جگەر. خاڵی دووەم کە بۆ ئەو کەسانەی کە پێویستە پشکنین بکەن ئەوەیە کە ئەو کەسانەی کە ئەو مەترسیانەیان هەیە وەکو باسم کرد کەسێک کە پەستانی خوێنی بەرزە، کەسێک کە شەکرەیەتی یان ڕێژەی شەکری خەریکە بەرزەبێتەوە، کەسێک کە چەوریەکانی خوێنی بەرزە، کەسێک کاتێک فەحسەکە سەیرەکە ئەنزیمەکانی جگەری بەرزە یان ئەو هاوڵاتیانی کە مەشروب ئەخۆنەوە ئەو کەسانی کە مادە کحولیەکان ئەخۆنەوە باشتر وایە پشکنینی جگەریان بۆ بکرێت چ خۆیان داوای بکەن باشە و چ پزیشکەکانیشیان داوا بکەن بۆی ئەنزیمەکانی جگەریان بۆ بنێرێ و ئەو فەحسانەی کە پێویستە بۆ یەکلاکەرەوەی خاڵەکانی تری نەخۆشەکانی جگەر وەکو ڤایرۆسی جگەر وەکو کەڵەکەبوونی ئاسن وەکو کەڵەکەبوونی مس لە جگەرە ئەوانەش پشکنینی بۆ بکرێت کەوابێ هەر هاوڵاتیەک بە شێوەیەکی سەرەکی تەمەنی لە 35 ساڵ زیاتر بوو هەستی کرد کێشی زۆرە چالاکی وەرز ژیانی کەمە هەستی کرد کە کێشەی هەیە لە شەکرەیە کێشەی هەیە لە پەستانی خوێنە باشتر وایە پشکنینی نەخۆشی چەوری جگەری بۆ بکەیت لەبەر چی لەبەر ئەمە دیاردەیەکی زۆر بەربڵاوە وەکو وتم و سەرەتای ئەم نەخۆشیە ئاسان کۆنترۆڵەکرێت چارەسەرەکەی لە زۆربەی هاوڵاتیانە لە زۆربەی ئەو کەسانەی کە گیرۆدەی ئەم گرفتە تەندروستیەن. زۆر باشە دکتۆر ڕەنگە زۆر کات خواردن و خواردنەوەکان ڕۆڵێکی کاریگەریان هەبێت لە زۆرێک لە گرفتە تەندروستیەکانە پێمان بڵێ خواردن و خواردنەوە چ کاریگەریەکی هەیە لەسەر دروستبوونی چەوری جگەر؟ زۆر کاریگەری گەورەی هەیە ئەمە بە یەکێک لە ئافاتەکانی سەردەمی تازەی ژیان دانرێت لە جیهانە کە سەردەمی بە ڕۆژئاوایی بوونی ژیانە کە دوورکەوتنەوەیە لە سروشت، دوورکەوتنەوەیە لە خواردنی سروشتی، دوورکەوتنەوەیە لە خواردنی ڕۆژهەڵاتی ناوەڕاست. واتە ئەوەی کە پێوترێ Mediterranean diet. ئێمە لە چەمکی پزیشکیا زاراوەیەکمان هەیە پێوترێت خواردنی خۆرهەڵاتی ناوەڕاست. یانی ئەو خۆراکەی کە لە لە پێشترا. لە وڵاتەکانی وەکو ئیتاڵیا و لە یۆنان و لە وڵاتەکانی خۆمانا زۆر بەکار هاتووە، لە وڵاتی فەڵەستینا، لە وڵاتی عەرەبی، لە وڵاتی شاما، تا ڕادەیەکیش لە کوردستانا. ئەم چەمکە یەنی چی؟ ئەم چەمکە وەگرێتەوە کاتێک کە تۆ خواردنێکی بڕێکی زۆر سەوزە و میوە بخۆیت، بڕێکی زۆر لە دانەوێڵە بخۆیت، دانەوێڵەی سروشتی وەکو شۆفان، وەکو جۆ، وەکو نانی کەپەکی ئارد، چەورییەکانت چەوری سروشتی بن، چەوری زەیتی زەیتون بێت بۆ نمونە کە لە وڵاتی ئیتاڵیا و لە وڵاتی یۆنان زۆر بەربڵاوە و دوور بکەویتەوە لە گۆشتی سوور و مادە کحولیەکان نەخۆیتەوە. ئەم ئەم جۆرە خۆراکە دەرکەوتووە کاریگەریەکی زۆر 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 باشی هەیە لە توش نەبوون و پارێزگاری لە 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 نەخۆشی چەوری جگەر. بە پێچەوانەوە تاکو گۆشتی سوور زۆر بخۆیت هەتاکو قەڵەو بیت هەتاکو مرۆڤ تەمەڵ بێت و نەجوڵێت چالاکی نەبێت و مرۆڤی ئەم سەردەمە کە ژیانی هەمووی بریتە لە دانیشتن تاکو مادە کحولیەکان زۆر بەکار بێت هەتاکو چەوری حەیوانی زۆر بەکار بێت واتە ڕۆنی چەوری ئاژەڵی زیاتر بەکار بێت تا ڕۆنی سروشتی ڕووەکی ئەم نەخۆشیە بەرەو زیاد بوون ئەچێت کەوابێ هۆکارەکەی بریتیە لە گۆڕانکاری ژیان بەرەو ئەو نەمەتەی ئەوروپا کە ئێستا بەربڵاوە خواردنی خێرا بخۆی fast food بخۆی چەوریکی زۆر بخۆی گۆشتی سوور ڕۆژانە لە خواردنا هەبێت و وەرزشی لەگەڵا نەکەیت و لە هەمان کاتا دوور کەیتەوە لە خواردنی سروشتی، ئەمە بەڵایەکی گەورەیە کە ئەم حاڵەتە دروست ئەکا و بەرەو خراپی ئەبات. دکتۆر با یەک پرسیار بکەین یانی ئێستا لە ناو هاوڵاتیانا ئەمە باوە ئەڵێ ئەوسا ئێمە خۆمان دوورە خستەوە لە دووگی حەیوان یانی دووگ بەکارهێنانی دووگ ڕێژەیەکی زۆری چەوری تیایە ئێستا دووگ بۆتە شتێکی زۆر سەرنجڕاکێش و خەڵکانێکی زۆر خواستێکیان هەیە ئەڵێ لەبەرئەوەی ئەم دووگە چەوریەکانی لەشی من چەوریە خراپەکان ئەسوتێنێت و چەوریە چەوریە باشەکان سوود بەخشەکان ئەمە تا چەند بۆچونی پێم وانیە ئەو چەمکە 100% تەواو بێ ئەشێت ئەشێ بە دوو ڕوو سەیری بکەین یانی بە شێکی سەرەکی کە ئەوە زۆر وردەکاری تیایە باشە. چەوری دووگی حەیوان مقاڕنەتەن بە چەوریەکانی تری حەیوان باشترە بەڵام زۆر خواردنی ئەم چەوری دووگەش زەرەری زیاتری هەیە یانی تۆ گەر بێی مقاڕنەی ئەوە بکەی کە ئایا چەوری ڕووەکی بەکار بێنی چەوری ڕووەکە سروشتیەکان بەکاربێنی وەکو وتم زەیتی زەیتون، گوڵەبەڕۆژە، کونجی ئەو بابەتانە، یان بێیت چەوری حەیوانی بەکاربێنی بە دڵنیاییەوە چەوری ڕووەکی باشترە، چەوری سروشتی باشترە تاکو ئەو چەوریە خراپانە. بۆیە ئەوە دیاردەیەکە کە لەناو کۆمەڵگای ئێمە هەر ماوەی بۆچوونێک دروستەبێت لەناو خەڵکا کە پێی وایە کە بە خواردنی دووک چەوریەکانی خۆی چەوریەکانی ئەسوتێنێ، نەخێر ئەمە چەمکێکی هەڵەیە و 100% ئەبێ هاوڵاتیان لێی دوورکەونەوە بە شێوەیەکی سەرەکی، بەڵام ئەگەر تۆ مقاڕنەی کەی بە بەشەکانی تری چەوری حەیوان چەوری دووک باشترە. زۆر دەست باشە خۆش. دکتۆر ئەو کەسانەی کە چەوری جگەریان زۆر بەرزەبێت هیچ نیشانەیەک بە ڕوخساریانا دەرەکەوێت زۆر کەس ئەڵێن ئەو کەسانەی کە بۆ نمونە گرفت لە جگەریانە هەیە ڕەنگیان بەرەو زەردباوی ئەڕوا لە چەوری جگەریشا بەم شێوازەیە یاخود هیچ نیشانەیەکی تر هەیە کە بۆ نمونە کەسەکە خۆی درکی پێ بکات گۆڕاوە لە چاو ڕابردووە؟ هەر وەکو لە سەرەتاوە باسم کرد نەخۆشی چەوری جگەر نەخۆشییەکی بەربڵاوە، نیشانەکانی لە کەسێکەوە بۆ کەسێک ئەگۆڕێ. بە شێوەیەکی سەرەکی بە شێوەیەکی سەرەکی بە پێی ئەوەی کە لە سەرچاوە پزیشکیەکانا باس ئەکرێ نزیکەی دوو لەسەر سێی نەخۆشەکان هیچ نیشانەیەکیان نییە کاتێک کە تووشی ئەم گرفتە بن. ئەمەش یەکێکە لە لە موشکیلەکانی ئەم نەخۆشیە چونکە زۆر لە هاوڵاتیان کاتێک ئێمە دەستنیشانی نەخۆشەکانی جگەریان ئەکەین حەتا لە لە قۆناغی زۆر زۆر پێشکەوتووە بۆ نمونە قۆناغی بە مۆمبوونی جگەرە قۆناغی بچووکبوونەوەی جگەریان لە کارکەوتنی جگەریان. کەواتە دکتۆر ئەمە چەوری جگەرە وا ئەکا کە جگەری بە مۆم ببێت؟ یەکێکە لە هۆکارە هەرە سەرەکیەکان وەکو وتم لە وڵاتی خۆمانا سێ هۆکاری سەرەکی هەیە بەکەم ڤایرۆسی جگەر کە ڤایرۆسی بی و سی لەگەڵ چەوری جگەر لەگەڵ خواردنەوەی مادە کحولیەکان ئەم سێ هۆکارە هۆکاری سەرەکی لەناوبردنی جگەرن بە مۆمبوونی جگەرن. وەک وتم لە نزیکەی 77 ی هاوڵاتیان نەخۆشەکان نیشانەیان نییە. زۆرترین نیشانەی بەربڵاو کە لەم نەخۆشیە لەم نەخۆشانە ئەوەیە کە هەست بە تەمەڵی ئەکەن، هەست بە خامۆکی ئەکەن، بە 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 لاوازی ئەکەن، پێ وترێ fatigue. واتە تایمەی خوا ئەڵێ دکتۆر من لاشەم قورسە، تەمەڵم، لا بێهێزم، ئەو توانای جارانم نەماوە. لەبەر چی؟ لەبەرئەوەی جگەریان توانای هەڵسانی بە زیندە چالاکیەکان نەماوە بۆیە بینی گۆڕانکاری لە هۆڕمۆناتا ڕوەدا گۆڕانکاری لە کێشیانە ڕوەدا گۆڕانکاری لە لە چالاکی ژیانیانە ڕوەدا ئەمە لە قۆناغی سەرەتاییە لە قۆناغی داهاتوو کە ئەچێتە قۆناغی کێشیان هەوکردن زۆرترە بەیان دابەزن. زۆربەیان قەڵەون وەکو باسمان کرد ئەم هاوڵاتیانە زۆربەی گەورەترین کێشیان قەڵەوە هەر بۆیە لە نەشتەرگەری قەڵەوی چارەسەری قەڵەوی یەکێکە لە هۆکار یەکێکە لە چارەسەرەکان بۆ نەهێشتنی ئەم نەخۆشیە بەڵام لە قۆناغەکانی داهاتوو ئەو هاوڵاتیانە بینین تووشی زەردووی ئەبن وەکو فەرمووت تووشی ئەوە بن کە تووشی نەزیفە بن تووشی ئەوە بن کە تووشی حاڵەت دەوالی سورێنچک و گەدا بن و. تووشی حاڵەتی خوێنبەربوونێکی مەترسیدار ئەبن و لە قۆناغی پێشکەوتووە تووشی لەدەستدانی جگەریان ئەبن و خوا نەخواستە ئەمە بە یەکێک لە مەترسییەکان دانرێت بۆ شێرپەنجەی جگەر. لە زۆر وڵاتی جیهان، وڵاتە پێشکەوتووەکان، ئەمە هۆکاری یەکەمی بە مۆمبوونی جگەرە واتە تەشەموعی جگەر و هۆکاری سەرەکی شێرپەنجەی جگەرە لە زۆربەی وڵاتانا کە لە وڵاتی خۆشمانا ئەم نەخۆشیە وەک وتم زۆر بەرەو دکتۆر زیاد بوونە هیچ ئامێرێک هیچ جۆرە پشکنینێک هەیە کە دیاری کات ئەو کەسە لە سایە چەنی جگەری بۆ نموونە چەوری گرتوێتی یاخود لە سایە چەنی جگەری خەریکە بەرەو بە مۆم بوونە چێ لە چ ڕێگایەک ئەم بابەتانە ئەکرێ؟ پرسیارێکی زۆر زانستی بوو یانی بۆ ئێمە دکتۆر هەمیشە نەخۆش و پرسیارەمان لێکا دکتۆر من چۆن بزانم چەوری جگەرم چۆنە و تا چەند بتوانم ئایا ئەڵێ دکتۆر سۆنەرم کرد پزیشکی سۆنەر پێی وتم کە چەوری جگەرە هەیە و قۆن وتی زۆریشە یانی زۆر جار پزیشکانی سۆنەر بۆ ئێمە نووسن mild moderate نازانم ئەو تەعبیرانە بەکارێن کەمێک لە ڕاستیە ئەمە لە ڕووی زانستیەوە ڕاست نییە و ئەوەی کە بە ئامێری سۆنەر دەستنیشان ئەکرێت ڕێژەی بڕی چەورییەکەی جگەر دەستنیشان ناکا و ئەشێت هاوڵاتیمان هەبێت چەورییەکی زۆر کەمی جگەری هەبێت لە سۆنەرەکەیا زۆر زۆر بەربڵاو دەرکەوێ و بە پێچەوانەشەوە. بۆ ئەوەی کە بەسەر ئەم گرفتەیا زاڵ بین ئێمە دوو ڕێگەمان هەیە. ڕێگەیەکمان هەیە پێی ئەوترێ ڕێگەیەکی قورس، ڕێگەیەکی ناڕەحەت ئەویش ئەوەیە کە پارچە لە جگەری نەخۆش وەربگرین کە زۆربەی هاوڵاتیان ڕەفزی ئەکەن کە مەترسیدارە، ئازارە، ئازاری هەیە و ئەشێت کەسەکە تووشی نەزیفی جگەری بێت و ژیانی بکەوێتە مەترسیەوە. بەدیلی ئەم حاڵەتە پێی ئەوترێ حاڵەت پشکنینێکی تر کە پێی ئەوترێ پشکنینی FibroScan پشکنینی ئامێری FibroScan کە سەرچاوەیەکی زۆر زۆر گرنگە ئێستا خۆشبەختانە لە کوردستان ئەم ئامێرە بەردەستە لە زۆر شوێن ئەم ئامێری FibroScan ە ڕێژەی دوو شتمان پێ ئەڵێ یەکەم بە دەقیقی پێمان ئەڵێ ڕێژەی چەوری جگەری چەنە کەسەکە ئایا 30% کەمترە قۆناغی یەکەم یان یان سروشتیە؟ ئایا لە قۆناغی دووەمایە کە ڕێژەی 30% بۆ 45 و ئایا ڕێژەی قۆناغی سێیەم کە بریتیە لە ڕێژەی 60% ی جگەری تووشی چەوری جگەر بێت واتە ڕێژەکەمان پێڵێ بە دەقیقی کە لە چ قۆناغێکایە جگەری تا چەند بووە بە چەوری و لە هەمان کاتە پێمان ئەڵێ کە تا چەند ئەم چەوریە کارەساتی ناوەتەوە تا چەند ڕەقبوونی جگەری بۆ دروست کردووە کە ئەمە گرنگە چونکە ئەشێ هاوڵاتی وا هەبێت تەمەنی بێ بە 100 ساڵ چەوری جگەریشی هەبێ هیچ گرفتێکی توش نەبێ بەڵام نەخۆشی وا هەیە دوای قۆناغێکی کەم چەوری جگەری کارەساتی بۆ نێتەوە بەوەی کە ڕەقبوونی جگەر دروست ئەکات چونکە ئێمە هەمیشە لەوە ئەترسێن کە ئەم چەوریە بەرەو هەوکردن و بەرەو ڕەقبوون و بەرەو بەرەو گرفت بڕوات. باشە بە دەرمان ئەوەستێنرێ بۆ ئەوەی بەرە ئەو بابەتانەی نەبا؟ هەڵبەتە هەر کاتێک کە ئێمە پشکنینی FibroScan یان بۆ کەین ئەبێ ساڵی جارێ بۆیان دووبارە کەینەوە نەخۆشان ئەگەر لە ڕووی زانستیەوە ئێمە باسی بکەین ئەگەر بزانین لە قۆناغێکایە کە ڕەقبوونی دروست کردووە چەوریەکە ڕێژەیەکی زۆرە پێویستە کە ئەو هاوڵاتیانەمان یەکەم نەترسن چونکە زۆربەی زۆری ئەو کەسانەی کە گرفتی چەوری جگەریان هەیە خۆشبەختانە جگەریان ئەگەڕێتەوە باری جاران و من پێم خۆشە لە ڕەمەزانە باسێکی ئەوەش کەم کە ئایا کاریگەری ڕەمەزان لەسەر چەوری جگەر چۆنە چونکە ئەمە بابەتێکی زانستی زۆر گەورەیە. هەر خۆمان لە تیکەرێکی ترا ئەوەمان نووسیوە بەڵێ چۆن سوود لە ڕۆژوو گرتن بینن بۆ. وەڵامی ئەو پرسیارە دواخەم. ئەو کەسانە ئەبێ گۆڕانکاری لە ژیانیانا بکەن. هەروەک وتم ئەگەر کێشیان زۆر بێ قەڵەو بن ئەبێ یان نەشتەرگەری قەڵەوی ئەنجام بەن یان ئەبێ بەرنامەیەکی چڕ و پڕی خۆراکی وەرزشی بۆ خۆیان دابنێن بەوەی شێوازی ژیانیان بگۆڕن. ئەگەر شەکرەیان هەبێ ئەبێ نەخۆشی شەکرەکەیان بە باشی کۆنترۆڵ کەن، پەستانی خوێنیان کۆنترۆڵ کەن، دوور بکەونەوە لە خواردنەوەی مادە کحولیەکان، دوور کەونەوە لە خواردنی چەوری حەیوانی، ئەو چەوریانەی کە زیان بەخشە، زیاتر خواردنی سروشتی بخۆن، سەوزە، میوە، وەک وتم ڕۆنی سروشتی، زەیتی زەیتون و ئەو بابەتانە. وە لە هەمووی گرنگتر خواردنەوەی بڕێکی زۆری قاوە کە زۆر کەس هەست بەمە ناکا یەکێک لەو خۆراکانەی کە زۆر زۆر سوودبەخشە بۆ جگەر بریتیە لە خواردنەوەی قاوە بە تایبەتی لەو کەسانەی کە چەوری جگەریان هەیە بۆیە ئێمە ئامۆژگاریان ئەکەین ڕۆژی سێ بۆ پێنج کوپ قاوە بخۆنەوە لەو ئەو کەسانەی کە تووشی چەوری جگەرە بن چونکە جگەریان ئەپارێزێ و ڕێژەیەکی زۆر باش دەرکەوتووە لە هەوکردنی جگەر کەمەکاتەوە دوایی هەندێک دەرمان بەکارێنین وەکو حەپی ڤیتامین ئی وەکو کۆمەڵە دەرمانی پزیشکی کە بەکاردێت بۆ چارەسەری ئەو حاڵەتە. دەست خۆش دکتۆر جا من پێم خۆش بوو هەندێ لە پرسیاری هاوڵاتیان یانی زۆر کات ئێمە گرفتمان هەیە لەوەی کە بەڕێزتان ئاماژە بۆین لە تەمەنی 35 ساڵیەوە ئیتر پێویستە پشکنین بکرێ لەبەرەوەی ئەم نەخۆشیەش نیشانەیەکی وا دیاری نیە ئێستا بینی زۆربەی گەنجان ڕوویان کردۆتە هۆڵەکانی وەرزش کردن و لەگەڵ وەرزش کردنەکەیا تەواوکەرە خۆراکیەکان بەکارێنن ئەمە من پێم خۆشە لەگەڵ تەواوکەرە خۆراکانە هەندێک هۆڕمۆنیش بەکارێنن ئەم تەواوکەرە خۆراکیانە و ئەم هۆڕمۆنانە کاریگەری هەیە لەسەر جگەر؟ چونکە زۆر جار باسی گورچیلەمان کردووە کە ناتوانێت ئیتر بە باشی ئەمانە بپاڵێوێت، ئەی جگەر کاریگەری هەیە یان نا؟ بە دڵنیاییەوە ئێمە ڕۆژانە ئەو گەنجانە ئەبینین و قوربانیانی بەکارهێنانی ئەو مادانە ئەبینین بە تایبەتی کە لە ئێستا بە شێوەیەکی نازانستیانە زۆر بەکاردێت بەشێک لەو مامۆستایانە بەڕێزانی کە گەنجانە فێری وەرزش و لەشجوانیەکەن بە شێوەیەکی زۆر خراپ هانیان ئەدەن کە مەوادی پڕۆتینی بەناو پڕۆتینی بەکاربێنن، هۆڕمۆن بەکاربێنن کە زۆر جار خۆشیان نازانن ئەو هۆڕمۆنانە چین. کێشەکە لەوایە کە بەس ناوەکانیان بیستووە. دکتۆر فڵانە دەرزی بەکارێنم، فڵانە حەب بەکارێنم. وەک وتم ئەشێ بۆ تا ڕادەیەکی زۆر بڕێکی کەم لەو مادە پڕۆتینیانە بەکاربێنن، بەشێکی سەرەکی کە زۆر تەفاسیلی هەیە لەوەچێ دەرفەتی ئەوە نەبێ بچینە ناویەوە، بەڵام بەکارهێنانی هۆڕمۆنەکان و دەرزی هۆڕمۆنەکان و پێکهاتە هۆرمۆنیەکان زۆر زەرەر لە لەو گەنجانایە زەرەر لە جگەریانەیە جگەر شوێنی سەرەکی پاڵفتەکردن و دەرکردنی ئەو مادە هۆرمۆنیانەیە لۆدێکی زۆر پەستانێکی زۆر ئەخەنە سەر جگەریان کە بەشێک لەو گەنجانە تووشی تێکچوونی ئەنزیمەکانی جگەریانە بن تووشی چەوری جگەرە بن بە پێچەوانەی تەسەوری خەڵکەوە چونکە زۆر جار خێرا دابەزاندنی کێش بە پەلە کێشە دابەزێنی یان بەکارهێنانی هەنێ مەوادی وەکو مەوادی پرۆتینی ئەو بابەتانە زەرەری جگەر زیاتر ئەکات بۆیە بەڕاستی ئەبێت ئەو گەنجانە و ئەو مامۆستا بەڕێزانەش کە لەو هۆڵە لەشجوانیانەیان ڕێنمایی ڕێنمایی پزیشکی بەکار بێنن کە عادەتەن کۆلێژە پزیشکیە زانستیەکانی وەرزشی بڕێکی دیاریکراوی بۆ داناون کە چ جۆرەک بەکار بێنن چۆن بەکاری بێنن کە ئەگەر ئەو مامۆستایانە لە ڕووی زانستیەوە لە ئاستێکی باشا بن ئەتوانن زۆر ڕێنیشاندەر باشە بن. ئەگەر بچینە سەر چارەسەر وەکو چارەسەری ئەوەی کە بەدەر لەوەی من بێمە لای پزیشکەکەم خۆم چارەسەری خۆم بکەم یانی بەر لەوەی گرفتەکەم لە زیاتر تۆخ بێتەوە تا چەند گرنگە ئێمە ڕۆژانە بە شێوەیەکی باش کاژمێرێک یاخود ببورە کاتێک دابنێین بۆ وەرزش کردن جوڵەی ڕۆژانەمان زیاتر بێ بەبێ جیاوازی لە هەردوو ڕەگەزەکە ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەری؟ وەک وتم کێشەی چەوری جگەر کێشەیەکی بەربڵاوە زۆربەمان هەمانە بە خۆشمان نازانین گرنگ ئەوەیە کە خەڵک بزانێت کە زۆربەی نەخۆش پێویستی بە پزیشک نییە پێویست ناکە سەردانی پزیشکی پسپۆری جگەر بکات پێویستەکە خۆت پزیشکی خۆ بیت ژیانێکی تەندروست بژی تەندروست بخۆ تەندروست بخۆرەوە تەندروست زیندە چالاکانی ژیانی خۆت جێبەجێ بکە پێویستی بە پزیشک نابێ مێڵە قەڵەو بیت هەمیشە کێشت لەگەڵ باڵاتا بە باشی بێڵەوە ئەگەر چەند کیلۆیەکیش کێشە زیاد کرد هەوڵ بە خولیات بێ بۆی کە زیاتر نەبێت و ئەگەر کێشە زیای کرد سەردانی پزیشکە یان بڕۆ چالاکی وەرزشی بکە وەرزش ڕۆڵێکی زۆر گرنگی هەیە بۆ باشکردنی جگەر بە تایبەتی و کەسانی کە چەوری جگەریانەیە ئەوانەی کە ڕۆژانە وەرزشەکەن نیو سەعات 45 دقە تووشی چەوری کەمتر گرفتی چەوری جگەریان نەبێت. زۆر باشە. عەفوم ئەگەر وەڵامێکی خێرای بەمەوە. وەکو وتم قاوەیەک ڕێژەیەکی زۆر قاوە بخۆینەوە زۆر زۆر باشە. دوورکەینەوە لە مادە کحولیەکان بە تەواوەتی. بەکارنەهێنانی ماوادی پڕۆتینی بە شێوەیەکی بەکارنەهێنانی دەرمانی پزیشکی. زۆر هاوڵاتی هەیە ڕۆژانە حەبی پاراستۆڵ ئەخوا ئەمە زۆر کارەساتە. حەبی پاراستۆڵ زۆر مەترسیدارە لەو هاوڵاتیانەیە کە جگەریان بەرەو لەناوبوون بەرێت. ئەگەر هەستی کرد کەسەکە نەخۆشی شەکرەی هەیە نەخۆشیەکی تری هەیە هەوڵبا چارەسەری کات. بەس دکتۆر یەک پرسیار کاڵێی خواردنەوەی قاوە زۆر زۆر باشە زۆر کاتیش ئەوەمان بەرگوێ کەوتووە کاڵێ لەوانەیە ئەم قاوەیە کافاینێکی زۆری تیابێ لە خەو دوورمان خاتەوە کە خەویش پشوویەکی زۆر باشە بۆی کە ئێمە جەستەمان بتوانین جارێکی تر ئامادە بێ بۆ ڕۆژێکی کە کەواتە ئەو کاتی کاڵێی کە سێ چوار جار بیخواتەوە لە چ کاتێکا باشە بیخواتەوە لە کاتی چونکە زۆر چالاکی کات زۆر شەو لە شەوانا خەڵک ئەیخواتەوە ئیتر خەویشی لێ ناکەوێ ئەو کاتە ئەمە پشووی نامێنێ. ئەمە یەکێکە لە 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 خراپەکانی ئەوە ویستم تۆ خۆت ئاماژەی پێ بەی. کۆمەڵگای ئێمە کە خەڵک شتەکان بە غەڵەت بەکارێنێ وەکو زۆر شتی تر بەڵێ. قاوە خواردنەوە لە کاتی ڕۆژا بێ لە کاتی چالاکیا بێ لە کاتی دەواما بێ نەک لەو کاتانە باشتر وایە مرۆڤ پێش خەوتنی بەلای کەمەوە بۆ دوو سەعات دوور بکەوێتەوە لە خواردن و خواردنەوەی هەموو شتێک و بەتایبەتی خواردنەوەی کافاین و ئەو بابەتانە بە هیچ شێوازێک نابێت لە شەوا بیخورێتەوە پێش خەوتن چونکە گرفتی گەورە بۆ خەو دروست ئەکات. زۆر باشە دەستت خۆش بێت دکتۆر کەواتە ئەم چەند خولەکەی کە ماومانە با کەمێک قسە لەسەر ڕۆژووبوون بکەین چۆن بتوانین سوود لە ڕۆژووبوون وەرگرین بۆ ئەوەی کە جگەرمان بپارێزین ئەگەر چەوریشی هەبێ بتوانین چەوریەکە کەم کەینەوە لە ڕێگەی بەڕۆژووبوونەوە ڕۆژووگرتن تا چەند کاریگەریە لەسەر ئەم بابەتە؟ ڕۆژووگرتنی تەندروست ئەو ڕۆژووگرتنەی کە پێوترێ healthy fasting لە زمانی پزیشکیا لە زۆر توێژینەوەی زانستیە نزیکی ڕۆژووبوونی میللەتانی موسڵمانە ئەو ڕۆژەی کە. خەڵکانی موسڵمانی وەکو خۆمان ئێمە میللەتی کوردی موسڵمان ڕۆژوو ئەگرین بریتە لە ڕۆژێکی تەندروست واتە نزیکی 100% مطابقە بە healthy fasting. Healthy fasting یانی بەوەی کە مرۆڤ چەند سەعاتێک نزیکەی 16 سەعات لە ڕۆژە خواردن و خواردنەوە نەخوات خۆی دوور بگرێتەوە لە خواردنەوەی ئەو هەموو جۆرە خواردنەوەیەک. سەدەها توێژینەوەی زانستی لە ڕۆژنامە، لە گۆڤارە زانستیەکانا بەڵاو بۆتەوە کە باس لەوە کە ئەگەر مرۆڤ بە شێوەیەکی تەندروست بە ڕۆژوو بێت جگەری ئەپارێزێت و یەکێک لە باشترین ڕێگەکانی چارەسەری چەوری جگەر بریتیە لە بەڕۆژوو بوون و من زۆر جارە هاوڵاتیانە کە پرسیارم لێکەن هەڵبەتە ئێمە نەخۆشەکان پۆلێنبەند دەکەین، ئەزانین ئەوانەی کە تووشی گرفتی بە مۆمبوونی جگەر بوون، جگەریان بەرەو ڕەق بوون چووە، جگەریان لە کار کەوتووە، تووشی خوانەخواستە شێرپەنجەی جگەر بوون، تووشی هەڵاوسانێکی زۆری جگەر بوون، ئەوانە ئەخەینە ئەو لاوە نابێ بە ڕۆژوو بن، بەڵام زۆربەی زۆری ئەو هاوڵاتیانەی کە چەوری جگەریان هەیە ئەتوانن بە ڕۆژوو بن و ڕۆژووبوونی مانگی ڕەمەزان نەک هەر زەرەری نیە بۆیان بە پێچەوانەوە زۆر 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 سوودبەخشە و من زۆر جار پێیان ئەڵێم ئەڵێم نەک مانگەکە ئێوە ڕۆژە سوننەتەکانیش بگرن. یانی ئەوەنە هەوڵبەن سوودی لێ بەڵێ بینن. ئەونە سوودی هەیە وە ئەمە لە لە گۆڤارێکی بەربڵاوی بەناوبانگی وەکو گۆڤاری BMJ بڵاو کراوەتەوە کە چەند سوودی هەیە بۆیە ئەگەر بە تەندروست واتە هاوڵاتیانی خۆمان نەچن لە ژەمەکانی ئێواران و پارشێوانە دەست بکەن بە خواردنی بڕێکی زۆری گۆشت و چەوری وەکو ئێستا کە لە ناو خۆمانایە دواییش لەسەری بخەوێتەوە ئەوە بەڕاستی بە چارەسەر دانانرێ ئەگەر مرۆڤ بە شێوازێکی تەندروست خۆراک و خواردن بخوا لە لە پارشێو و لە ئێوارانە بەڕای زۆر باشە زانست زۆر کاتە سوودی هەیە. دکتۆر وەکو دوایین پرسیارمان بە شێوازێکی گشتی ئەو کەسانەی کە تووشی چەوری جگەرە بن لە هەر قۆناغێکا بێ چارەسەرەکان ئاسانە یاخود بۆ نمونە ترسێکی زۆری هەیە چونکە ئیتر کاڵێ تۆ جگەرە چەوریەکی زۆری لەسەرە و لە قۆناغی بۆ نمونە سێیای تۆمانە ڕەنگە ترسێکی زۆر لە دڵ و دەرونی ئەو کەسانەیا دروست بێ و ناحەقیشیان نییە بەڕاستی چونکە وەکو باسمان کرد جگەر ئەندامێکی گرنگی جەستەیە چارەسەرەکان چیە بۆ کەسانە بە گشتی؟ زۆر پێم خۆشە خۆشمان و هەموو هاوڵاتیانیش دڵنیا بنەوە کە نەخۆشی چەوری جگەر نەخۆشیکی مەترسیدار نییە لە زۆربەی زۆری هاوڵاتیانە و زۆربەی زۆری ئەو کەسانی کە گرفتاری ئەم نەخۆشیان ژیانێکی ئاسایی بەسەرە بن و ئەم نەخۆشە دوو ڕووی هەیە هەمیشە ڕوویەکی خێری هەیە لەگەڵ ڕوویەکی مەترسیداری هەیە. ڕووە خێرەکەی ئەوەیە هەرکاتێک کە تۆ پێی ئەزانیت ئەبێ گۆڕانکاری لە ژیانتا بکەیت، گۆڕانکاری لە نەمەتی ژیانتا بکەیت، ببی بە کەسێکی چالاک، ببی بە کەسێکی خواراکی خواردن و خواردنەوەی تەندروست بخۆیت و مەترسە و وەکو وتم زۆربەی زۆری هاوڵاتیان ئەسڵەن پێویستیان بە پزیشک نییە هەر ئەونە گۆڕانکاری لە ژیانیانا بکەن وەرزش ئەنجام بەن، سەوزە و میوە زۆر بخۆن، ڕۆنی سروشتی بەکار بێنن، دوور بکەونەوە لە گۆشتی سوور بە ڕێژەیەکی زۆر، دوور بکەونەوە لە دەرمان هێنان بەکارهێنانی دەرمان بە شێوەیەکی خراپ، دوور بکەونەوە لە لە بە تایبەتی لە لە سەردەمی کۆرۆنایە کە من لە بیرم چوو ئیشارەت بۆ بکەم کۆرۆنا یەکێکە لە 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 خاڵە خراپەکانی بەربڵاوبوونی ئەم نەخۆشیە بەوەی کە ژیانی مرۆڤایەتی گۆڕی خەڵکێکی زۆر ئێستا لە لە ماڵەوەیە ناجوڵێ چالاکی نییە هەر بۆیە ڕێژەی چەوربوونی چەوریبوونی جگەر لە جیهانا بەرەو زیادبوون چووە. ئەگەر ئەم چەند خاڵە جێبەجێ بکات هیچ گرفتێکی تەندروستیان نابێت و زۆربەی زۆری هاوڵاتیان ژیانێکی ئاسایی بەسەرەبن و تووشی هیچ گرفتێکی خراپەکان ماکە خراپەکانی ئەم نەخۆشیە نابن. زۆر دەستەکانت باشە دەست خۆش خۆش بێت بێت سپاس دکتۆر بۆ تۆ. سپاس بۆ تەواوی سپاس بۆ زانیاریەکانمان دوومان دەست کردی. خۆش.